تۆ هەر دەڕۆی با ئەمنیش گەڕێنم بە زۆشتر بێ. ئەوی بۆ ئەوەی خۆم گۆرانی پێ دەکەم دەی. مووڤی گردەوە دادا خوار. What the fuck. یاڵا گە هاتۆ پێ لە سەرڤەری خۆتی گۆرانی پێ دەکە بە هایدرای. ئۆکەی ئۆکەی. کاکام لێ بەخێر بن جەماعەت. سلاو لە هەموو لایەک. وەڵا زۆمبی چم کردووە قوڵم بڕە. هاي بەخێر بن کاکەم لای زەمان لای کلیک مەکەن سوپاس بۆ شەریکردن و سبسکرایب کردن. سەر لوکسی لوکسش بنێرن دەستپر نەکەن. دەما لە ئینستاگرامی و سناپچاتی ئاد مەکەن لە دیسکریپشنە. ما ناوی گۆرانی ئۆ ئۆ لەبیرم چوو بۆ ناو ئایپیەکەم. ناوی گۆرانی فەرازیرەک بەس بنووسە فەرازیرەک تا نایران سپێ کردیە خۆشە بەدڵ کوردە کوی باش بە قوربان. یەکەم نارە تۆپی 12 سلاو کوردو ناوی ئێوارەیە. تۆ جوانتێ ئارک ئارک شکۆ لێرە نییە ئارک بگەینە شکۆ بێتن ئارکی دەکەم ئەگەنا سبێنێ دەکەم ڕێبەر بەخێر بۆ قوربان دیاکۆ بەخێر بێت دڵەکەم باشی کردو جست زەوت بووە وەڵا زۆرم حاز لێ بوو بێم یاریکەم بەس ناتوانم بەداخەوە ئینشەڵا جارێکی دیکە. زیزۆ دیارنی ئێستا بە یادە بە قوربان مەحمود جان بەخێر بێ کوری جوان من لەبیرە بەڵێ دیاکۆ ئینشەڵا پێنجشەممە بە چاوان دڵەکەم. گۆرانیش خۆش پێکە ئەوش پێ دەکەم نووسیش دەکە بەڵێ بە قوربان. ڕێبەر سپۆرت فۆلۆی کردمە ئینستاگرام کاکە فۆلۆ مەکەن ئینستاگرام خێرە هەبێ جێ زۆم عیب نییە. السلام عليكم وعليكم السلام شكرا جان بخير بس سلاو بي تي سعيد بخير بي من بخير بدون الله يجزاك بكن. زۆر لێ ناوی ڕاستی چیە؟ ناوی ڕاستیم کوردی بۆ خۆ. دارک حەمە تازە دەرسیم تاو بم و دووە زبمە بۆ سوێ دوو امتحانم مێنانی شوێ بڕگماندی بم بەس بە کەمەک لایڤەکە بڕە زەمان دەتۆ بە قوربان. لوسی وێنە زەمان دێ لوسی ئیش ناکەدا دەبێت posting for a moment وەڵا لێ ئێستا لوسی بنێرم ئێستا دەبی ئیش بکەن ئینشاءڵڵا ئینشاءڵڵا حەمد Secure the area. ناتوانم Keep the بزنم گیان bombs ئێستا تای protected. لوسی بنێری بە خۆ بەرز چاک بکە Op 4 has located a bomb. Be ready for assault. Reloading! Cover me! 10 seconds remaining. Down to 5 seconds. Op 4 has located a bomb. Reloading. You are being tracked. Nitro cell set. You are being hunted down. بەرێ دەبم بە باشتر بێ تۆ هەر دەڕۆی بانیش. Op 4, last stop standing. Controlled area. Leave now. Friendly's victorious. Hostiles eliminated. چ نەمایە بە قوربان نووس بخوێنەوە بە چاوان ئەگەر کوردە بێزە مردەمەوێ مێشۆک بۆ گەر ژیانی خۆم بگۆڕم بە گەمەی چی بکەم بۆ ئەوەیە گە گەمە سەرکەوتن لە ژیان مەدرەندانی شەتە سڵاوان کردو کین شکر سپاس بۆ لوسەکەت ناروتۆ سڵاو لێ بکردو سپاس بۆ لوسەکەت بە قوربان دەنگی گۆرانی زۆر بەڵێ لەوەی زۆرتر بە قوربان ئەمن گوێم کەڕ بوو لەگەڵی دەنگ گۆرانی زیاد کەم دەبی دەنگی یاریش زیاد کەم دەنگی خۆم ئەو کاتە کەم دەبی کاشکۆ دیار نییە بە خۆی نازانم شکۆ کاکە زەمان منای بخێبن لایک لا بکەن شوێ بکەن چی بنێرن هیچ لە بوگای کەمتر نییە وەڵا Use your drone to locate a bomb. بژی بۆ خۆت ئازیزم جەماعەت فەیس کام باشترە یان بیکەمە هاند کام هاند کام بەس کیبۆرد Your drone has bomb. بەس پەرە ڕاگەر بەخێر بێیت باش خارە باکە عادی گیان. Insertion in 10 seconds. Facecam. 5 seconds to go. You've located a bomb. Make your way to its location and defuse it. You have located a bomb. Ready? Ready to torch. نەمر زۆرم لێدام. One is injured. یان کە تەواو کردو نەخێ بەخۆ زەمەت لایڤ لاگ دەکەن یان کێشەی نییە. سلاو هیلال جان خێر بە قوربان. Torch ready to go. The defuser is no longer in your possession. Down to one friendly. کۆرێ All friendlies have been eliminated. دەمە زۆر چاکە خۆم بە پێش وای نەخێ دەکەم زۆر تەکبتر نەکەم بتبینم هەندێ. Can I have dog please? Nukis, can I have dog please? At least speak, you stupid motherfucker. Thank you. Secure the area. Keep the bombs protected. Look at them, Kuji. Reloading. Vai chicca, vai. Head deployed, awaiting What? target. Degli F5 subito. I don't understand. شکار سڵاو لەوانە کورد لە گۆم سڵاو لەوە کورد لەوانە خیم تۆ کاکە ما چی بوو مامە وەکی چەند کردم وەک کوردە بێونەت دەبینەکان بالضبط هنا جانا خۆتەوە دەست پێکە بینێرە بۆ کوردان. لەبەر دۆکی چاکی نا جنم دە شادی زۆر خەراوە بەدڵمە زۆرکە ئەوە جنم دە ئەوە کارەبا ڕئیس شاتەوە ئی بۆ لە لایڤ یەکە لایڤ کۆمەتەش بکەی بۆ بزانم لێرە یان درۆزن بووی. لینک لە description ە. ئالەم بەژنی ژیانی خۆ دەگەڕێم بە gaming. بژی بژی. خارە لوسمات تەوشارەکە من نازم نایەتی. ئەمە دۆزە بە خۆی بوو. فسوس پارەوان فسوس پارەوان دیام ڕۆژە کۆمێنت ناکەی بە قوربان. مانگە چکە لە کوردی سلایڤ دەکرێتەوە شارە بەڵێ جوێن. We need to protect the biohazard container. Secure the room. Time for some serious protection. OpFor drone located the biohazard container. 10 seconds to insertion. ئەمن زوو توڕ دەبم 5 چکم بە seconds قوربان. left. OpFor drone has located the biohazard container. Scanning. نامرد. Needle set. ڤیدیۆ سەکەی کاکە چ ئادی نەدرۆ ئادی زۆر دەگرمەوە invite نەنێریەوە دەحەمە چکە هەرچی invite بنێ ڕیموڤی دەکەم باش بە قوربان. Prevent further access to the biohazard container. OpFor is securing the biohazard container. هنا جان One friendly operator remaining. All friendlies were eliminated. Mission failure. خذوا لنا قيادين برام لو هايدي النكم قالوا أمرات بخير بيا. You need to locate the biohazard container. مانگە چکە دەکەم ئینشاءالله. زەمان بەس ماوس keyboard ی مەزبوط کەم ناوی PUBG دەکەمەوە recoil ی سیلاحی مەزبوط ئاگرم. Zwei, zwei Floor, zwei Floor. 5 seconds before insertion. Location of biohazard container unknown. هەڵۆ Clear to خەڵکە زۆر engage. سەیرە. Loading mag! Reload! Need to reload! کوردەوە نافرۆشم چەناڵە با دەفرۆشم بتەوێت وەکارە. What the Biohazard container located. لەسەرەیە. شرفت مرة خمسة. بتسين دەتەوێت سارە چ برێگە بەدرم. They are holding above you, Ash. ئەگەر بەدرم بجواب بدەم، ئەگەر بەدرم جواب نادەم. خۆخۆتە هێور و عەلەیکە سەلام، بەسەر بە قوڕبان مامۆستا هێوری گوڵ. Valkyrie was another bomb in your left, Ramar. Yep, there. Oh my friend, how are you? How are you? Oh no, they kill everybody. Now we're gonna die right here. Friendly, last operator standing. We have been eliminated. كله والله يرد کەس ناکێ ئادمین من نا بەس ئەو کابرا هەموو شتێکت بۆ دەکات ناکەی چێ دڵی هێور جە. Secure the room. We need to protect the biohazard container. Op 4 located the biohazard container. حياتي كلكم دائما باشي. Barricade up. What makes you brother? Ready. 10 seconds remaining. 5 seconds. Protect the biohazard container at all costs. Jammer ready. Activate jammer. Sell out! ئەو بە کەیف خۆیان دێنم ژوورەوانە. Protect the biohazard container. Stop the hostiles from securing the container. One friendly operator remaining. هەرڵە پۆز هەیە جێت کردو. Okay. All friendlies Friendlies were eliminated. Mission failure. بۆیە لەکی دیناکەی گوڵم چەند یاری بکەم من ملیۆنێر مەسە پارەی دەنم هەموو دەنە چی بکڕێن ئەوش پێکەنین لە تۆ قسم بەخێر بێت کوردە لوتس ئەی بە چاوان. کورە نەفەری وا بوو داتە لایڤ دێ بە کوردە لوتسم بۆ بنێرە. چکە کلانی کەیلی کۆدە ئەی پیرۆز بێ بە قوربان. سڵاو بەخێر بێ هەڵۆ نۆرم لۆ فۆرنێت بکە فۆرنە خۆش بە پارە نییە ئەنم شۆ سە فۆرنێتی مە نابینی کورە دەمناسی ناوە تۆ نابەخوای. بەنایە منەوە پاکت بۆ پاکم نییە بە قوربان. وەجارە پاچ بکەمەوە کە دەبچێت چ بازێ چ کوتمە تا سەبەس کۆمە دەرچووە. دڵی هەندێک جوان ئازیزی قوربانتم. فۆرتنایت بەسە فۆرتنایت کاکە کوردە کوی باشە بژار گیان. لە جەما بڕم لایڤ شێر بکەم بزانم لایڤ دەکات چەند نەفەری 20 کەس تێدایە. هەمان ڕۆژ بەخێر بێن. هەمووتان چ پێیان بڕۆ شێر بکەن دەی. Locate the biohazard container. مانە Nicely نازانم done. بۆ کەی The biohazard container has been located. خوا لە خۆشەویستم نەکە بۆ قوربان. نازانم شێت بکەم بەداخەوە. 10 seconds to insertion. 5 seconds before insertion. Biohazard container located. Proceed to its location. Rifle shield deployed. ولسري لسري بتخو لسري Watch out, it's Kapkan spawn kill. Loading bag. کوردە قڵەتێ پێ شەش عەقڵم هەیە پێ شەش عەقڵ. شێرم کرد بۆ تۆ فەیسبوک بە دەستەکانم خۆش بێ. Deploying drone. Watch for the blast. بەن نەبوونە. Shock drone go لەگەڵ live. جادە فرۆشت ئەی ئینشەڵڵا لایک و شێر لە ئەی دژی ئێوە. مامە دوو چەناڵتە بڵێ بۆ خۆم. ئەوە کەناڵی دووەم مەتڵەکە. نیە کوڕم دەم وا سوور دەزانی دەمری وا سوور دەزانی دەمری ئەو لێ چێ قندڕانە لەوەی بشتنە. Yeah, you can go through that barricade. Breach charge and go in. Breach charge. Good, good, good. Shoot from there. Shoot, shoot, shoot. Okay. Push, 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 push. نەکە بەخسم نەکە نەبێ. Go, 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 go. Breach the wall next to you. Oh, it's someone there. Friendly last Pre-fire, my operator dude. standing. Pre-fire. There's something called pre-fire. GG. I think you are the guy who got killed the first, yeah? Yeah, I am the one. So please shut the fuck up. Your mom doesn't allow me to shut the fuck up, please, We have sir. been eliminated. Your mom asked me to teach you how to Your play. mama. Your mama. Yeah, your mom asked me to teach you how to play. نامناسب ولا نازم خوا یاریە لەوانەیە بە ئینگلیزی دەرێن بە bone bone smell. هێوەر سوپاس لە بۆلیسەکەت بە قوربان هێوەر گیان. بژی بۆ خۆت. He's so toxic. I know, right? ئیشەڵڵا بە پارە لە سوژنێ دێنی. Secure the room. We need to protect the biohazard container. Thank you. OpFor drone located the biohazard container. I mean, I still got your mom's number though. کول بیستەکەت ماوە بڵێ ماوە. ئەزانم کوی گەمەی دەکات. ئەوە تەمای چیە برادەرم؟ 10 seconds left. 5 seconds and counting. Reinforcing the wall. Protect the biohazard container at all costs. Reloading! Ready for company. کوردۆ ئەرێ کێ لاپتۆپی gaming ی دێ وەڵا نازانم. با دام record ەکەم بەس record بۆ چییە؟ Barricade up! وەڵا هێوە نازانم. يلا هێوە. ئەی لەو شانسە ئەی لەو قوزەی. Yeah, yeah, you're a pro player, but your mom plays better though. She's so good in bed. Right, right, left, rook, rook, kill you. Left, left, above you, behind you. He's gonna kill you now. Yeah. One OpFor remaining. Oh, دوو دوو دەکەن what the fuck. ئەوە دۆ پیشاندار وەڵا خۆت بەردەوە. خارام گەرێ خراپە چی نە ئەو کاتە Black Ops لەسەر ناوی دەکەم وەڵا ئەو جەن پیرۆزی وەڵا پێی بۆیە زۆر بخیە هەندزە بخی چیە ئەو هەموو جگەرەی خراپە بخۆی. خراپە Op 4 is securing the biohazard لە container. دۆزێک چوو. وەڵا داچووی گە. Protect the biohazard container. Op 4 eliminated. Mission successful. بیژێ دا کۆمەنتە ڕەش بووە. تازە چت کردێ ئەگەر ناڕێک هایدەکەن مسۆگەکە. هەندێک جوان بە FPS و بۆ شتانە نییە بەخۆی. گەشتمەوە قەناعەتی بەس پینگ بەس پینگ. سڵاو مامۆستا لە خۆت. KH game. زاچکە نێوێرە. You need to locate the biohazard container. Well done. Biohazard container located. 10 seconds to insertion. 5 seconds to insertion. Proceed to the biohazard container and secure it. Reload! هەمە بدۆزێک زیاتر بەس سکۆرد لەکی بوو بکەی Get out of here! هایدەکەن مسۆگە دەکەن. يخلع Get ready! بس هو قولي دمره. Let's go cool beat, you are the best. Eee. Friendly, last operator standing. Let's go, you are the beast. That's I don't even know them. Hello, Mr. Critter, how are you? Hello, Beggar. Welcome to the stream. ئەم نیشتەمان بازی تێ دەست بکە. نوکە نا نوکتە بە قوربان جەماعە لوتسی بنێرن يلا عزیزینە لوتسی بنێرن رەحمەتی خواتان لێبێ کە شۆن نەکە براعی بەڕاز دەکە هێور سبەری امتحان داتابەیسمان هەیە. هێور زان جانی مێستا حالی نادمنی هەرچێ زمانی درێژ کرد ها یەک هایدی تێکرد یەک هایدی تونشکەر مامە بڕۆ ئەرک مامە بەس تۆ ئەرکە دەوێ بە قوربان بەس ئەرکی نایەوێ کورد بڕۆ خوێن وەدڵەکەم ئەوە چیە بریسڵای کرد هیچ ناڵم بەس دەست خۆش بێ و پیرۆزە ئەم دەبێت بردەوە بوو بە خانی ئەم دەبێت وەکو کورسێک دەتوانانی بەکاری بێنی. دیسان شەرە نانا شەر نییە هیچ دەگۆڕە نییە ئەو تیر و پشکەی بە تەمامە چی دەبەخشم ئەکاونتێکی کۆستون لەسەر ئایدیەکی PS4 بە ناوی خۆت کە هەر ناوەندی خۆت تێ Locate the biohazard container. ئێکس بۆکس بی PS4 بەر کامێن بووە. Nicely done. The biohazard container has been located. شێ مامە شێ 10 seconds before insertion. Insertion in 5 seconds. Proceed to the biohazard container and secure it. هاي بيجي I have you covered! والله هي عقلتك بشرفك قربان یەک هایدت کرد مەژەنگ I'm out! We can push forward! Setting breach charge. Breach! Lights on! Rolling out! We move carefully. Clear the blast area! Time to move forward. Interrogación. Op 4 last operator standing. Follow me. We have this. ئەمە ڤیدیۆ دانیشە کاکە ئێمە تایمەت دانی وڵای سەهی بژیت بژیت Stay close to me! ئەم سنجە من بلۆک کردیان نا بە قوربان کەسم بۆ نەکردیان Op 4 eliminated. Friendly mission successful. جمعت جمعت ئیپیک ئیمێڵی ناردیە. ئەوە لە بۆ شتەش تەقدیم کردبوو لە ئیپیچی هەر کەسێک بە سەپۆرتی من سەر و 15 دلار هەن هەر گەمەک سەر و 15 دلار بیکڕی 10 دلاری وەردەگرتەوە سەپۆرت کرێتەری من بەکاربێنن ئەوە ناوەکەیە کو بوو نەگە ڕۆژ سیگناڵ وەڵای نازم ئەوە من ناگرتەوە یوز کۆد کوردۆ نان لایڤ خۆم ڕێکلام دەکەی ئەگەر عالەمە ئەقلی هەبی ئەگەر شعوری هەبیە ئەوە تەنەوە Barricade the room. We need to protect the biohazard container. Evil Eye, ready! نان لایڤ خۆم ڕێکلام لەبۆ دەکە دەرێ یوز کۆد کوردۆ Barbed wire is up. خۆم درم Moving this line of fire. بە Evil Eye deployed! ATS active. Cruiser ordnance deployed. Down to 10 seconds. Down to 5 seconds. Op 4 has failed to find the biohazard container. Wall secured! والله ترانسبوين برداوە what the fuck Window barricaded! انت ورا انت ورا انت ورا انت ورا زي تساكن يقول له باخذ ساكنية ولا جميل لا لايف خۆم دەڵێ سەپۆرتەکەن ناڵای خۆ هەم دەزانن هەر شعورەکە پێویستە گەر شعورەکە هەبی Loading new mag! Kill termite. تۆ هەر دەڕۆی Op 4 has found the biohazard container. I'm watching through garage. Thermite coming in. Jackal, servers room. Okay, good, good, good. Protect, stop the hostiles from securing the container. Op 4, last stop On your right. standing. Beast, beast on your right. Down to 15 seconds. Time Expires in 10 seconds. Op 4 eliminated. Mission successful. های کردو های ئامەد بەخێر بێ. سیۆ زمان درێژی مەکە ئەوە تایمەوە حەمە 12 زمان درێژی مەکە بەخۆت بستەکی چ وەرە مەسنجەر ئەوە پشت تایمەوت یەک جای کەشتەکی بیم و ڕێک هایتان دەکەم هەردووتان دەڵێن لە مێژە تەمشای کەناڵ دەکەین و ئیسلام دەکە باش بە قوربان کاک سروشت بەخێر بێ کوردش پاوەر بەخێر بێ برایەکەم بڕۆن بە ئاخری کوێ لوسی بنێرم پیاوانەتر بن باشتر لەوە دێ تۆ هەر دەڕۆی بە بەڕێزی کوردش پاوە هەر کەسێک شەڕی بفرۆشی هایدە ئاگادار بن ئێوە ئاگام لێ دڵت سافە کاکەتە کاکە بۆی بەڵێ ناکاتەوە خەریکی دیسکۆردێ بە قوربان سپێنی شاڵێ دەکاتەوە سپێنی ساعت 7 پێکەوە دەکەینەوە ئەگەر ئەو بەتەنیا دەکاتەوە. کاکە وەز لە پەنجە و 12 و ماقۆزە قورتی بینم بەسە ئیمانم بێنم باوی بخۆم کەمە دەرەجە 20 و مەسەن 17 جەم ساڵ بی. دارم حەمەقەینە لەناو لایڤی من ناوی ئەو کەسانە بێت کە برادەر من بەڵام کەسەکە نەیناسم کەسەکە بین من وا نزیک نەبی ناوینان تایمە دووبارەکردنەوە ئای دەڤا لایڤەکەت دیسلایکە دەست خۆش بەڕێزی کاکە گیان بەڵام ڕەخنەکەتمان پێ بڵێ. ئەها خواشە هەرە جارێک من ناو لای مەبەست لەگەڵ کوڕەکی کردمە شەو دوایە گۆتی وەرە سناپی ئەمیش چیم یەک کۆمەڵ قسەم پێ بوو ئەوجە دوایە بووینە برادەر بەخۆ کوڕەکی کرد بە چی. We need to locate a bomb. نا پرسیارم کرد هەر باشە دڵێ دڵی منی سەپی سێ بەخۆت دڵی منی. 10 seconds before insertion. Upstairs. 5 seconds to insertion. جوید جواب نایەتەوە. You must locate and defuse a bomb. Torches a go. Going dark. You have located a bomb. Taking point. Throwing frag. دەوری ئیشەڵە برام. Loading mag. Bedroom stairs top. Op 4 last stop standing. Bomb has been located. Torch is hot. Shit, GG. One shot, one shot. Drone if you have any. أنا بخير بك. بينجوم حفلة مشترك. Op 4 eliminated. قلت لها اسيست. چەکەکەتی نییە ڕۆڵە چەکەکان هەن بە قوتان حیاتە مادەم خۆش دەوێ تۆ هەر دەڕۆی بە ئەمنیش دەرێ دڵێ بە تۆ شتێرە بێ. زۆر سوپاس بۆ 73 لایک و سێ دیسلایکی جەماعەتی دیسلایکی مادەم ڕەخنەیان نەنووسیە ئەوەتان پیرۆز بی بە خۆتان لەسەری دابنیشن وەکو کورسێک بەکاردێت دڵیشتان خۆش دەکەم بە ئارامیتان لەسەری دابنیشن لەوانەیە کەمێک ئازارتان دەبیدات بەڵام دوای خۆشە ئەوە لایکیان کرد دەستان خۆش بێ ڕەبی خڕێ مۆن جیجی بژی خڕە سوپاس لە بروسەکەت حەزم لێ نییە قسەی بکەم لای بە لەگە قسەکەت فەیسکام بەربوو قسەی مەکە کوڕم دانیشە ئەوەندەی. Secure the bombs. Barbed wire installed. سیۆ خۆت سوک کەی سوکترت دەکەم باشە ئاقڵ دانیشە. Fortified walls. Camera in position. Ten seconds to insertion. Op 4 has located a bomb. Plan your defenses accordingly. Down to 5 seconds. Bomb located by Op 4. Impact out. لە کەس لە سپای نەکردیە. Set device. Needle set. ئەم ترسەنە سەر بابە. Fortify the floor! Op 4 has located a bomb. Any callouts? Nitro detonate. You're about to get scanned. Starting the timer. Enemy drone moving into scan. Starting timer. I think one's in kitchen. Kitchen, kitchen. Enemy drone is moving into position. Got the for jackal scan. diffuser. Got lion. Diffuser here on main stairs. Good, good, good. Planting the toxins. Main stairs basement. Swapping mags! نەمزانی One friendly remaining. زۆر بسوورە نانە گاڵتاکەم ئەی بەدانیش ئەو چیەوە Mission failed. All friendlies were eliminated. قونم دێشی لاوە بڕۆ دوای لە بەر دەست دەکەم نامەکەم بمێرە باشە بە قوربان خوێنژەکەم وەڵا خۆشە لە باشتر بکەین خوێنژەکان ئەچ پیرۆز بیتایمەوتێ ئینە مەسنجەر نییە برم باشە ئاراز دەکە یەکە تا پوشەکە لە بەر خاتری من ئەوە سەرەوە چ گارەگارەوە چیەوە دەم چێکەمە دوون نەبوو دڵم ئاگرم زان چی گوتیە کوڕ نەوە بەس لێ گەڕێ دڵم باشە خوێنژەکان وەرە شەرکەین سلام علیکم دارک هەموو ئەتو ئەگەر کەرێک لوشکت لێ لێ دەگری ئاها پیرۆز های دەگەر چیۆ چی دیمایە Need to use your drone to locate a bomb. نۆر و نۆر کوردی ناو مەرۆ بزن گەورە بووی ئەو مای خۆ دارک هەمە نامە کەتای حەمە بیتۆزێ هیچ تەکەندی شەری خۆش نییە ئێدەوە لامان برد بۆ خۆ شەرەکە رەخنەم دۆت نووسێت جەرگم واللهی دێم قەشمەڕ دەکەم ئەتی ئیوەی ئەو قسە نەکەم برێ ئەوە نییە رەخنەم دۆت نووسێ ئەتۆ ئەمە قەشمەڕ دەکەی کورە سوک و ترک I have to go take care take care buddy 10 seconds before insertion. کاکە تۆ لەوە ڕوون بە دۆک دەکەی دەبڕۆ لە خۆت کام بکە 5 کاکی seconds چ to go. کام عیبە مامە کوڕە چۆن دەردیش وەڵا گۆتو قونم دێشی گوت وەرە لاز بکە Your mission is to locate and رقم defuse a پێنج. bomb. One in gym. Reloading! Cover me! You have dropped the diffuser. The diffuser has been recovered. Spawn peek. Device is going dark. Time to make They have echo. It's about to get hot. Bomb has been located. One in cash room. One downstairs garage. مامەتون زۆر خۆش بێ ئەمجتون خۆش بێ تیا ڕێزی چات بگرن ڕاست دەکا ئەگەر ڕێزی چات نەگرن ڕقم پێستان خۆش One op 4 remaining. Behind you, spawn. Thermite, you're dead. Yeah. Cash room stairs. Plan, anybody? Diffuser is online and active. کجا سکوتی فلاش کردن Bedroom, bedroom. او فلاش جوانا Is in construction. Construction. Thermite, you know where construction is? Op 4 eliminated. Friendly mission successful. کاکە هەمووتان برای یەکترین ڕێز یەکتر بگرن تا کوردۆ لای بکاتەوە بۆ دڵخۆشکردنی ئێوە سلاو و ڕێزم بۆ هەمووتان کەس هەڵەتە نەگا ئەتۆ قسەی هەڵەت کردیە تا کەس هەڵەتە نەگا قوربانی خوا پێغەمبەرت من ئێستا کە گوتت کەس هەڵەتە نەگا یەکە دەبی خۆی قەشمەڕکە what the fuck what the fuck my friend دەست خۆش بێ بژی کاکە لێ دەزانی نازانم بە شەرەفم باس شەرەفت کرد ئەوەندە بووی Secure the bombs. بژی هێوەر گیان بژی Barbed wire going up. No, sorry, bro. It's alright. We're all good. Thank you for your cooperation. Appreciate Op it. 4 has located a bomb. Plan your defenses accordingly. Deploying ADS. 10 seconds to insertion. Changing mag! 5 seconds. Bomb located by Op 4. Cam in position. کەسێ رێسپۆن ناکات. 말보다는 행동이지. بە تۆ کچی یان کوڕی؟ بە تۆ چ کچ بی یان کوڕی؟ کاک خوێن وشەکە. ئەمە ناڵێم بە چ. Go strip club. Hibana. Wait, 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 Valk, wait. 너무 조용하군. قەحپەیە لە من تێکدا. Server room. خۆشی نییە. نەمردنەوە. ئەم لەژێ کۆنترۆل جودا نا بەقە بە لەژێ کۆنترۆل خۆم دەردەم. One friendly remaining. Garage. One in server, one in garage, downstairs. دەڵێ بستێکی 16 ساڵم بە باڵا بەقەت تۆم برام ڕێزم هەیە بۆت. ڕەت پێ مەگە بەس One ئەوە breached wall. چاک ناگرم. دڵم هەموو کەمت ناکرد حەمە جان. بە ئەکاونتێکی دی وەرەوە. All friendlies were eliminated. دەرگەکە. Mission failure. مادەم تەمەن 16 ساڵە مەچوە ئاسیوانە کەم مەبەوە. ئەگەر کەس بۆ خۆم فرێ دەکەم. ئێ باش. ئەمەش بێزار بووم. دۆرە قسە لەگەڵم بکە. دەنگم خۆشە؟ مونەرم. های لۆ مونەرمم. منیش بنێرم کە هیچ خۆتە. کورد هەمووی بانە. یانی کو بانە؟ کاکە لۆ جواب نادەوە فەرموو دار کورد. باوکە ڕۆ ئەو کوردە بۆ بۆ کچ خۆت سوک دەکات. باوکە ڕۆ ئەو کوردە بۆ لە لایڤی خەڵک خۆی سوک دەکات. Secure the bombs. Loading new mag. هەر دەڕۆی Make some holes, Wall please. is reinforced! Reloading mag. Wall secured! چێرا سپۆت کەم هەی لە قوزیەکە تەکتەم بە چێرا سپۆت کەم. Wall. EDD primed. هەی ئەوە لۆ تۆ. Clear. Defenses. 10 seconds to insertion. EDD mode! Let them come! 5 هەی ئەوە seconds and تەنیا counting. خۆنی باشە. Increase surveillance on bombs. Op 4 has a diffuser. Fortified wall. No time to waste. لێرە سپۆت دەکرێت. Setting up. Reloading. Throwing it. Device primed. Keep an eye on door. Swapping mags. Bedroom balcony. هەم درۆنە چییە؟ On east roof. سەر قوڕ. A bomb has been located by Op 4. Position device. You are being tracked. خۆم ژەکەنەکەم و نەرم نەبی عەقڵ. Catwalk. Garage. Someone is tracking you. Jackal is tracking you. You have been exposed. Two on catwalk. سڵاو بەخێر بێت. تاکو عشق وچیم Cash room stairs. ئەوە چییە لۆ خۆ لە عەرگ جێشکی دەبرام؟ Hello? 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 Hello, how are you? Hello, hello. Yes, yes, how are you? How are you? One on catwalk. At window. Hotel roof. One injured. 1 Op 4 remaining. Just wait, he has no time. کوردە چۆنیت؟ باشی بە قوربان بەخێر بێ. 15 seconds. Time expires in 10 seconds. Op 4 eliminated. Mission successful. ناوم بێنە پۆست هەیە تارکت ناوم هاتمەوە خوارە ئەوە چەناڵەکەی سبسکرایب کرد ساعتێکت پێچ و دەست خۆش بژوو کار زۆر بەخێر بێت بۆ لوچنایەت لوزێ بە قوربان چونێتی نادم لە دیسکریپشنە دەمان ئەزە بچینە ڕانچی تۆ هەر دەڕۆی بە ئەمیش مەسەم گڕی دڵم جەماعەت گۆرانی سان حەزەیە بنووسن جیهانم بەدڵ بۆ ئەوی پێدا کورە تۆ تی شێری کورە بخۆ شێری ئەمن لەگەر هەموو کەس قسە دەکەم ئایاتم بەس قسەکردن لەگەر کچان خۆشترە دڵەکەم وەرە لەگەڵ من قسەی بکە دڵت خۆش دەکەم شەو ڕۆژ قسە لەگەڵ دەکەم هیچ کێشەمان نییە دەچم نووسێک دەنێرم و هادەنانی بژیت فەرازیرە فەرازیرە کاریگەر ئارکان ئاراس بینی من و تۆ کۆبوونە خدمەتە حەز لێ کۆڵیش لێ دەکات لە کۆڵیش لێ دەکەم ئاوات بۆکانی کاریگەر وایە زۆر وایە ڕاست دەکەی براکەم ماپی چالت ماپی چالت چێ بانکی بتمات لایک جاکار حیزە ناوەڵە نەربا بلیز بامبی بلیز بلیز سەرمایت نا نەقا برێتەوە. تهر دەڕای بە ئەمنیش ئەوە کاریگەر واتە منیش ولا بلاي what the lag تا تا. نا Don't ban anyone. No ban. Ban Guys, we Echo. got no, don't ban Echo. We got 3 rounds in defense and I Do, use Echo. do you use Echo? Yeah. Okay, I chose no ban. Not downstairs. Downstairs I use mute, but yeah, I use Echo. Alright, mate. Great. Let's do it. منوسخة حزب راني باش خدا بك تکایە هایدم لابە فسفس پارەوان نەک کوڕی فسفس پارەوان ثانک یو بە قوربان بە کوڕەکەی وەرەوە عیبی نییە ئەوە یەک سەپۆرت بژی هیلال نانەوە تو کچی Secure the bombs. Changing mag. Frag out. Activating jammer. Be advised, Op 4 has found a bomb. 10 seconds remaining. Deploying jammer. 5 seconds and counting. Op 4 has located a bomb. I'm going to lie down for a bit. Your guy can take care of them. There's Twitch. نا کچم باشە وتم زانم کوڕی سڵاو براکەم من کچەمەی تۆ Twitch down. ئەمنش سینگڵم ئەهم بەراز بەراز Swapping mags! کاکە کوڕ They're going upstairs. I'm upstairs. هێوەر هەر کچێک هەر کچێک هەر کەسێک باسی کچ و کوڕی کرد ڕێک تایمەوە تەقیر یاسینە سنگەکان بۆ سن رقم یەک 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 ئەوە بە چ بە من دەکەوی Twitch coming from downstairs. They got bot in bedroom hallway. کازۆ دوی دەنووسی لەکوێ نانو سناپم لە ئینستاگرام مەخسەم سناپم لە ئینستاگرام یا سناپ ئینستاگرام One اسمی friendly نامم operator remaining. زۆر تەبیعیە تایم بینە هاوڕێ ئەگە حەزمان کرد دەبینە کەپڵش بەڵام هاوڕێ تو بەس زیاتر ئەگەر کوڕ بووی نابینە کەپڵ بەڵێ کچ بووی ئەگەری هەیە Mission failed. All friendlies have been neutralized. بەس بەسە کاکە بەسە هەتاکەین یا قوربان تا بمە تو کوڕیە تو کچی بەسە. عمرنا ما خويا تكون تاع وش هاوريت لما دلك ما لو ما بقى صوت لك عيبين يدي بس ناخذ بيت اشكال. Can I use mute? ميوت بقونة. You are welcome. خرلو لك شكوفان ناتيا باركور شكوفان شو بسم الله Secure الرحمن the bombs. Barbed wire installed. عشان يسبورت بمجرد دمرشكم. Op 4 has located a bomb. Be ready for assault. Jammer deployed. Stay clear of ATS line of fire. Op 4 has located a bomb. Plan your defenses accordingly. 10 seconds. 5 seconds and counting. Bomb located by Op 4. Evil eye deployed. تيجي الصيد شرد مري تيجي الصيد IQ one shot. Swapping mags. لای ئێمەیە Hatch. ئاڵی گیانمدا بە مناڵی کێرم وەک هەورە تریشقا ئاوە پیاکەم بە فیچقا خۆش خۆش نەرم Why is my kill, man? وەک حەڵوای تەوفیقا Sorry, dude. I just see خەپەگیان بووگێم خەپەگیان بووگێم خەپەگیان بووگێم If he is out, if he's absent. خەپەگیان بووگێم خەپەگیان بووگێم ئەم قوزە خۆشە ناو دڵەکەی زۆر خۆشە چونکە جوان تاشراوە یەکەمووی پێوە نییە دە تۆ سەیری گێرم کە هیچ دڵگیرما بە چونکە قیاسی خۆتە کەم و کورتی نییە. Down to 15 seconds. خەپەگیان بووگێم خەپەگیان بووگێم خەپەگیان بووگێم خەپەگیان بووگێم خەپەگیان بووگێم. بەلەزەت و خۆشی وەک قۆرەوانە بەم خەپەحیش هەر بە قوزی تۆ ئاوم یێتەوە. ئای خەفە چەندێ لێزانی باوکە ڕۆ لەو مەمکانە ڕۆژێکە حەوسەو یەک هەر ئەو جێگانە خەفە حیز بوو گێم خەفە گیان بوو بەڕێزان ئەوەی کە دەیبینن سورەی نساء کە تێیدا ژنی کورد زۆر ئەنفال کراوە. ئەوە هیچ شتێکی خۆش شتێکی خۆش ئاه شاکور توپاک نەبوو One ramp. Barbed wire. شاکور دەوانە Op هەیە 4 has located a bomb. Be ready for assault. Doc, Mira, I need your reinforcements. 10 seconds remaining. Doc, reinforcement. We are Barbed four. wire is out. Down to 5 seconds. Where? Downstairs? Here, guys, on the ping. Yeah, go Bomb to Mira. located Coming by over. Op 4. Oh shit. ATS active in this sector. Can you ping again? Here, here, here. Initiate jammer. Thank you. No, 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 no. Oh, okay, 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 okay. Watch this. Jammer activated. ئێرە کو دێلم بکرێتەوە کو دێلم بکرێتەوە کو One is low. One is injured. Don't pick it, guys. Op 4, last operator standing. Friendly GG. victorious. Hostiles eliminated. Outside کە outside مکرد بە قوربان. ئەوە چیەوە تورکیەوە؟ فەرازیرێک فەرازیرەکان زۆر لە دەبە قوربان. ڕۆژێک پڕۆ لێرە بژین هەمووتان. دوو چی لێرم با دەورە من بژنێ بین. Twitch, there's mute, so try to get inside from another spot if they are garage and save your drones. Need to use your drone to locate a bomb. ئەرکان ئاراز ئێوە ئەرکان ئاراز بە قورئان. ها. گۆرانی چ خۆشە گۆرانی چ گۆرانی نوێکە تخوا. ها کوردە کوی مەلە باشی بە قوربان. ئاراز جاڤان فێرم بکە. زۆر زۆر خۆشە جەماعەت. 5 seconds before insertion. لێرە بەتەمە فۆرتنایتی؟ A bomb must be located and defused. Anybody knows where they are? Team? Deploying shock drone. There's Jaeger. Guys, I need Located a bomb. someone remove Jaeger. You must recover the defuser. Mute is upstairs. Watch out, Sledge. Mute is upstairs. The defuser is now secured. Reloading! Bomb has been located. Where's mute? There's an enemy behind the B bomb. Reloading! Cover me! And mute is, out, is upstairs. Thermite, can you They're help? all on the A. All on the A bomb. One is between A and B. 15 seconds. Four last operator standing. 10 seconds. Plant, plant, plant. 5 seconds. Drop the defuser. Man, come on. Who All plants friendlies there? have been eliminated. Sledge. Nobody What are you plans doing, there. man? Nobody plans there, my dude. Nobody plans there. GG, GG. GG, it's alright. We're doing good as a team. چەند نەفەر بلیان کوشت؟ بەزار ڕاندەی سێ کەسم کوشت. YTFCCC سوپاس لە سەپۆرتەکەت. بیلال گیان زۆر سوپاس لە قسەکەت بەقوڕبان. هۆزانین بەقەستی بەخێرچی. زەمان شەش لایک مایە بیگەینە سەد و سوپاس دەستی بەڕێزتان دەکەم. وەڵای ئەو گۆرانی لە دەمەوە بەر خۆش بوو. من بای سبەی دەبی بەسمەوە Your drone has found a bomb. There's Jaeger. Be advised your drone has located a bomb. Valkyrie. لەگەڵ کابرا 5 seconds before insertion. You've located a bomb. Make your way to its location and defuse it. Loading back! Oh, Valkyrie, come outside. There's a window open, watch out. Which? I don't know, maybe from trophy. Twitch, can you destroy the Jaeger things? Can you? You have dropped the defuser. Eyes on target. First floor. سواز لە بۆ سەکەی خڕێجە. The defuser has been Watch out, secured. guys. Caveira is is going. I think trophy is clear. Planting. Defuser is active. Protect it at all costs. Ali B is low, one shot. One friendly Go, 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 operator go, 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 remaining. go, go. Dude, the fuck you doing over there? Me? Yeah, you. I'm talking to you, Glass. Yeah, now it's my fault because you died me one by one. Defuser was disabled. Mission failed. It was a fucking 2v1, no 1v1. I was covering a different angle, but But you know that they could go in and defuse it on the other sides, which you cannot see. yeah, but you were in free. Like, Alright, dude. I'll push this round. I'll get Ash. Somebody take the defuser, please. جرب يدخل لقى هي وجه. سڵاو لە خۆی تحمل بەخێر بێت. دەمان پێنج لایک مایە لۆ سەد بتان بینم. Can somebody take the defuser, please? give me that. لە Discord yeah, Discord Discord. Need to use your drone to locate a bomb. دێ Discord بەخۆم لێ بە قوربان. سلام. وعليكم السلام. Drone has located a bomb. 10 seconds to go. Damn good, Insertion in 5 seconds. You found a bomb. Make your way to its location and defuse it. I'm out! Stay close to me. Reload! Swapping mags. Nice one, Sledge. I have you covered! Lighten up. Legion dead. Warden remaining with Maestro. You got this, guys. G 15 seconds remaining. موبایل کە زۆر زۆر درێژکانم ئاسایە 10 seconds remaining. 5 seconds remaining. Good, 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 good. One more time, one more time. Defuser is online and active. We move carefully. You got this. Watch out behind you. It's behind you. Wait for. Okay, never mind, never mind. 1 op 4 remaining. Friendly, last operator standing. It's behind you. Barricade it. Yeah. Okay. You got this. Good, good. Good. GG. Op 4 neutralized. Nice play, nice play, nice teamwork. To my PS. باش هات ما بخلي. ئەی پێم گوت بەجێم مەهێڵە ڤژ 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 بزیکازە بزیکازە. I suggest snowmobile. What do you guys say? But we need bandit because we've banned Thatcher. If you put some wire, you know, metal wire. We need bandit. Okay, Kite is good. Kite is good. All right, somebody reinforce the hatches, both of them. I'm going to reinforce the front door. I mean the front barricade or whatever you call that shit. Yeah, I can do the hatch, but Protect the Great, bomb. I stay upstairs. Just put some wire and put my Artilla. I need only one reinforce on the back. Op 4 has located a bomb. Plan your defenses accordingly. Kite, get the Artilla back. Put it down. No. Get your Artilla back. Get it back. Get it back. Can you put your wire on the right? 5 seconds to insertion. 5 seconds and counting. Okay, take this back. Take this back. Can you take this back? Op 4 has located a bomb. Be ready for Put it- hostile action. Oh, this hatch is not I can't. barricaded. I What the can't. Dude, fuck? I can't. I can't. Or the left. GG GG. Why nobody reinforced this hatch? I thought you were gonna do it. Yeah, but Legion start doing the rotation. All right, all right. I'll stay here. Now you don't. I'm going. Okay, I'll watch you. All right, you're clear. Already. How many Artillas do you put? All right, Legion, don't peek. Don't peek, Legion. It's yours. Alright, I Charles guess from the they're, back. they're gonna plant, they're gonna plant. They're gonna plant. Bomb diffuser in I place. told you. Behind you, Legion. Friendly, IQ and last back operator behind you. standing. GG. Mission failed. All friendlies bad. have been neutralized. It's all good. We can take this round. Alright, I'll take my sledge back so this dude doesn't kill himself with a nade. Montaigne and Yang, or Ying, whatever you call, is gonna be good once again. We need grenade, frag. Yeah, I got this. Montaigne and Ying will be good. Okay. You guys, if you could get it. Okay, Ying, Ying, King. King, hello? It's okay, it's okay. I don't know. It's, Where the hell is he? I don't know. He's AFK, for fuck's sake. Need to use your drone to locate a bomb. I think I got the flashbang and not the smoke. Holy shit, that's gonna be bad. Yep. So I guess I gotta go from upstairs then. There's mute. So let's try to open the door and the bar maybe. We need Twitch's help though. But if he's not here, then we fucked up. 10 seconds. 5 seconds before insertion. Your mission is to locate and defuse a bomb. Twitch, hello? Have you covered. Twitch, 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 Twitch. کاک کوردۆ گۆرانی پێکە. پێکە بۆ خۆت پێکە ناوەکەی بنووسە پێدەکە باشە بۆ خۆتمان باش. There's Mira. No, I could see. Drone activated. There's Jaeger. And there's a fucking meteor. I can't take my drone in. Somebody is on the drone area. Can someone drop flashbang and grenades? We to can, we remove? can. There's mute and what do you call? Follow me. We have this. Twitch, where the fuck are you going? You're not even team working. Loading mag! Sledge grenade. I think there is Jaeger shit. We can't. Yeah, I know, but we are trying to remove the Jaeger Located a throwing bomb. flashbangs, so we desperately need. Well, we got to. How many nades? I mean, how many flashes does he have? Because he spent 3 already. I'm coming. I'm coming. Let's proceed slowly. Open back. You have located a bomb. Reloading! Shit, Maestro. Maestro low. To your left, to your left. Never mind. Yeah, yeah, yeah. Next up, keep him up. Thermite, pre-fire left. Can you? Pre-fire left, pre-fire left. Just pre-fire, left, left, left. Yeah, yeah, pre-fire. That's not pre-fire, yeah, that's pre-fire. Good, good. 15 seconds. Try again, try again. Last operator standing. Plant, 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 plant. 5 seconds. You got this. You got this. You got this. You got this. Come on, come on, come on. Shit. GG. The time limit has been reached. Nice game. GG guys. عملت unknown teammates. کاک کوردۆ دوو قسەمان لەو کە کەس زەوی نییە کاک کوردۆ ئەزری کچەک بێتە چاتە سینگلە تاریکە پێم گوت بەجێم مەهێمە ئەوە دێمەوە. هەڤاڵ گیان تەڵەبەمە بەقوربان. Теперь прошу, ты, пожалуйста, молчи. Смотри в глаза и ничего не говори. Я все решил, наша речь не о любви. И отпустил, ты, пожалуйста, живи. Просто خۆت لەگەڵ بکەم. убегай, ай, и не вспоминай, ай, ай, ай. Просто убегай, ай, и не вспоминай, ай, ай. целоваться Ты взяла мою футболку, в этом нету толку Это я дурак, ошибался, зачем я так влюблялся от детства Помню наше место по 16 устали целоваться Ты взяла мою футболку, в этом нету толку Это я дурак, ошибался, зачем я так влюблялся Теперь прошу, ты, пожалуйста, молчи Смотри в глаза и ничего не говори Я все решил, наша речь не о любви И отпустил, ты, пожалуйста, живи Просто убегай, ай, ай, ай И не سلاو گۆستان вспоминай, وەختە بێ ай, ай, ай Просто убегай, ай, ай, هەندێک کەمە شکە и не вспоминай, ай, ай, ай Каждый раз я вспоминаю детство Помню наше место По 16 устали целоваться Ты взяла мою футболку В этом нету толку Это я дурак, ошибался Зачем я так влюблялся отец Помню наше место По 16 устали целоваться Ты взяла мою футболку В этом нету толку Это я дурак, ошибался Зачем я так влюблялся ڕێکیان سوپاس لە بۆ سەکەتەوە. فول سكرين نییە باز بەخۆ بەس فول سکرینە. خڕێک لێرەی خڕێ جابەکم بۆ. بەرێ کاک کردو. گۆرانی عادی خۆ باشە. بەڵێ. گۆرانی عادی خۆ. باش وستم. لایڤەکە full screen ە ڕاست دەکەی ڕاست دەکەی. باشە گۆرانی وەرە. وت وت کو پێدە بوتە معك ما تازە. باشە بە قوربان عزیزی من زۆر. اللهم زين لنا والله 18 نزل. خوارەوە هەر دیارە what the fuck. بەڵێ ئەرێ جاتان بەس چۆنێ تر ئادەکەی نازانم. باشی بە قوربان. جوانی مامە. ئەون چۆنی چۆن؟ کاکە خوا ڕەحمەتی خواتان لێ بێت جوێنی کردووە. چی چی؟ من جوێنم کردووە. مامە ئەرکەکەم نای ئەرکەی بە فریە بە گەیم پاس مامە کوردی تێ نەگەشتم مامە حەزەت زۆر بزەوە چییە؟ ئەرۆڵە بۆ خۆ ئێستا قسەکە ئەدەی؟ ئێستا چۆنە مامە؟ ئای بژی. مامە گوڵ خۆ پێو ناخۆش نییە ئێڤلیۆنی دێم. نا مامە گوڵ نا قسەیە سێرڤەر سێرڤەری خۆتە بخۆ. قوربانە بی دڵەکەمی. عەزیزم. هیچ ئەمریکارێکتان نەبوو. قوربانت مامە دوای ئێمە وەرەتان. وەرەوە بەخێر بێیت. های گایز سەر بێ. گیان دەنگت کەمە ئەرێ ئێستا قسەکە ئەلۆ ئێستا زۆر چاک بوو ئێ. دەڵێم لایڤ تۆسک ئەوە کرد یعنی ها پاش کەوتیتەوە لەڤەکان لە لە دواوە پاش لە پاش لە پاش ها ماڵە مەزبوطە مامە ئەگەر لە پێشەوە لە دیسکۆر بوو لەکن یعنی لەگەڵی فەرقیان نەبزۆ یەک سانیە دوو سانیە بوو. نا نا سێ چرکە چوار چرکەیەک بینی هەیە هەر وایە. ڕەنگە دوای بێ نازانم. ڕێک پشتی براوە بوو. دەبۆستە لە شەڕا دەبۆستە. چاکردو تەنگی وی چاکردو گۆرانی ناگۆترێ دەنگم بێ؟ نا دەنگت بێ. ئەگەر گۆرانیەک نەگۆترێ یانی نییە نابینتەوە بە خۆی. ئێستا دێمەوە. باشە بەقوربان. نێ زۆر گەیم پلەی سێمانە توانین سەد یاری بکەی بەلە یەک و پێنج سەر کرد وڵا نازانم وتم ئەوە ناگۆڕی ستار گۆرانی ئینگلیزیش ناگۆڕی و نەگەڕ. چیوە؟ ئەی دەست خۆش بی. دەستکاری هیچ مەکە باشە؟ باش. ما doing that? What the fuck? No song is playing. کوردۆ گیان بوێر بەخێر بێ بەقوربان. لایڤی ئارە وەڵا. مام کوردۆ لای لێی گەڕە دوای زەرورە ئەتوانی سەوتی بگری لە live زەرورە ئارە وەڵا قسە بکە. سەوتم وەستاندووە سەوتم وەستاندووە. کچێک بێتم بڵێ سڵاو لە کچەکان ئێ ئێ نا بۆ لە جەنەراڵ شەڕ قسەکەن نا والله من لە لایڤم دا بە مامە ئەحا بڵێ بڵێ کوردەوەتی ڕۆڵێکم باتێ بۆی بزانم چی بێخلاقی کڕێک دایکی تووتکەم باشە بە قوربان دەست بژیت خۆ لەگەڵ خۆ لەگەڵ لێ دەخت بە سەیر و نەزانم بۆ ڕەشت ڕەنگی نەبوو چزانم کاکە ئەو دەستکۆلەرە تێکچوو ئەستۆرە تێکچوو. هۆشە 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 کەرە هۆشە کەرە هۆشە. ئەوە ناوی گەرانەکە بە خۆت بۆ هەندرێ. خڕێ بژی بۆ خۆت و بۆ لوتسەکە. نا تێک نەچە بە قوربان. ئەوە نیگەرانیکە. ئەوە بیکوژم چییە؟ بەی بەرێخا مەمنس وڵای خۆشە پوار ناگری. بەی بەرێخا خڕە پێکە خڕێ بەرەگی. بوویتەش. نیوەی شەوە خۆ سێ لێ شەوە میوان ئاخوان میران ئەفانەتانی لە لایڤەکەی بڕێ بە قوربان تایم سی بخەوی میزەکەت بکەی. باشە دڵەکەی من. کاک کوردی سەدەم. باشە بە قوربان. بکە بێ فرانس. Ja, waarom dat hier nu dus? Tak, 620, okej. Tak, było. I'm alive. لە گازای دێ. قەحبە بە چییە بە کوف دەبە؟ وەرە گازای وەرە. هەلۆ ناکەم بۆ ئەیس. پێش ناکات. کوڕی بەعی. ئەوە چییە؟ زعما سكوت. نەمزە دەبێت بەخوای نەمزە تو دەست بۆم دەدەی. باب خۆ بریندارکات. سيرينا ديون انا ليف. لێرە ئیش ناکرد چەندە. های عجایب. سڵاو کورد، بەخێر بێ شادە کورد. دیسکۆردیش. وەڵای کێ لێرە کەوتەوە؟ What the fuck؟ خۆی خەتلو خاوە. I'm alive now. I'm alive. I get wings to fly. Oh, I'm alive. When you call on me, when I hear you breathe, I get wings to fly. I feel that I'm alive. When you look at me, I can touch the sky. I know that I'm alive. When you glance the خانان جوتەکەی بە من بەڵێ. I just drift away. وەڵا خانان جوتەکەم بۆ خۆت. All my worries die. I'm glad that I'm alive. You set my heart on fire. Fill me with love. ئەوە شەو دەرمایە بۆچی؟ Watch you burn. Couldn't get much higher. My spirit takes flight. 'Cause I am alive. When you call on me, when you call on me, when I hear you breathe, when I hear you breathe, I get wings to fly. I feel that I'm alive. I am alive. When you reach for me, God knows that I'll be the one standing by through good and through trying ئەوە شاید قبول کنێت. times. And it's only begun. I can't wait for the rest of my life. When you call on me, when you call on me, when you reach for me, when you reach for me, I get wings to fly. I feel that when you bless the day, when you bless, you bless the day. I just drift away. All my worries gone. I know that I'm alive. I get wings to fly. God knows that I'm alive. ئەرێن ئەگەر هەتا Xbox بۆ نایەی؟ آه الفاز المعاصر. مالە پێنابی. الحمد لله عامل ازاي؟ Senorit. Sen senorita, senorita. Bad wood fiber. Rabbit كده طلعت. سلام عليكم. وعليك السلام، شوني؟ ايش كيف؟ باش بقربان. ما كيف بده يكشر ولا سيرفر يقول؟ بس دي دي والله. سيجارة قاعدة سنوريت. سلاو قولك مخربي. كامل سابلو خوش دارم. لە جێنەراڵ ڤۆیسەکەی بێکری بە عەشیرەتی فریدا هاتنە خوارێ. Be wildin', he some hot nigga. Tones known to get busy with. کێ بوو قسەی ئێمە لای مامە ئیبۆ مەلا یەک کەس قسە نەکا ئێمە میوانین لێرە کەس هەقی نەبێ بار بۆ خۆی ڕای خۆی خۆیتی ئازادە. مامە عەبدی وە یەو قسە خۆشانەمان و هەر ڕۆژە پلەیەکمان لێ درێ. شڵپ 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 پێکەن پێکەن ئەو قسەی بەقەوە دیگە پێکەن دەی کاکە ژیان هەر هەمووتان وا یەک دەقە هەر هەمووتان لەگە یەکتری ئاش بنەوە بە وەرە مامە جا تخوا چی بۆتە ئاش بینەوە هەموومان هەر براین ئێمە. دەی هەمووتان بڕۆنە ژێر ڕاوی تۆپەکەی تێکردەوە یەک دەقە جەماعەت. یاڵا دەی شۆڕی کەن هەمووتان دەی بابە دەی ڕۆمی بۆسە ڕۆمی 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 دەی بۆسە کاکە ڕۆمی سەرچاو سەرچاو هێواش سەرچاو هێواش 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 دەستە خۆ مامە ڕۆمی بەڵێ براکەم. کاکە ئێمە هەموو ئەوە چی بوو هەیە فڕێیە یەک دەقە نا نا ئێمە دایشە ئەوە کوردیش ڕۆی خۆی لێرەیە ئێمە هەموو شوێ لێرەین بۆ سوعبەت و ئەم شتانەیە دووەمیش من لە سێرڤەری خۆمایە بۆ سوعبەت میتمەکەن ئەم تفە یعنی سوعبەتە تێگەی قسەی خۆشە هەڵکەوت کەن و کاکە خۆی نەما کامە هەڵکەوت؟ هەڵکەوت زاهیر هەر ئەرێ هەڵکەوت هەڵکەوت زاهیر مایکی تەواو نییە کاکە. هەڵە گیان مایگرە کاتێک کە تۆ ئەرە کاکە کەم و مایکەی من گرم با یەک ملیۆن جمێن نەدەم بۆی و مایکەمە گرێ خوا ئەتخوا بە یارمەتیتان بە یارمەتیتان تخوا یەک دەقە مایکەکانتان داخەن خوا یەک یەک دەقە دەقە. وەرە دەتخوا هەر بڕۆ وەڵا هەر نامەنەوە ئەمە تامام ڕووی ڕووی کاکە زاهیری مایک باوکم ڕەش دەکە سەری پیا کەم مایکتان بە یارمەتیتان بەس یەک یەک خولەک بەس مایکەکانتان یەک دەقە باشە مایکەکانتان بە یارمەتیتان ئەوە تینا خۆی لێرەیە باشە تۆ بەس پێم بڵێ کێ تفی لە تۆ کردووە؟ ئەوە تینا تینا کاکە سەیر مەبەستی عەمو پێکەوە بووە. تینا سەیر کە جانەکەم گوێ چی؟ بگرە ئەها خوا باشە کە بێ گاڵتە و هەموو شتێک تۆ کە لە سێرڤەری ئەولا لەگەڵ پیداموانە بوویت تۆ وەک خوشکێکی من وە باشە قسەی وا لە دەی من هاتۆتە دەرەوە کە من وتبێتم تینا وەکو ژنی من وە ئەی والله دەمی واش کەن جایترە قسەکاتەوە یەک شتێ خەڵکی بەرامبەر من نەکرد و هاتوومە تێرە و کوسەکە تومە ئەوڕمەگینە یەک دەنە کێشەم نەبووە بەس ئێوە خەڵەت تێگەشتوون نازانم چی بڵێم. میگەی کە لەسەر شتێکی وا کاکە ڕۆمی سەرەتا گیان تو خوا تۆژەڵی مناڵی لە پۆلیەکی سەرەتایە شەپاک مناڵ نیمە بەڵام شتێ خۆشە لێی دڵنیا دەوتمان بی تۆ نەک ببڕە سوکایەتی کاکە بە من برا ئێمە خەڵەت بووین داوای لێبوردن Gentlemen, gentlemen, just a minute. قورئان یەک شەقازی لێ مەقێک تەسیری نەبێ لەسەری لەسەر ضراو ضراو تەواو شتێ وچی دڵنیا هەڕەشە لە بە ڕۆمی نا کە من بۆیە داوای نا لێبوردنمان نەکردی مامە ڕۆمی گیان مەردان هیچی مەردان تیا کاکە نایە جان دەوتمان ببورێتەوە الله دەکاکە مایکل کێ ئەو چێ خۆش سوک وەڵای کوردش بۆی قەسەم بەخوا لە جێی تۆ بمە هەر هەمووی بان دەکرد خوا گوناح نییە سوکان ناوم جەنراڵ ڤۆیسەی توان کاکە عەیبە برا زاهیر عەیبە عەیبە کاکە و زاهیرە بکەم دڵی یەشاڵە ژیلۆ کوردش بۆی دەنێری کابرا دەنگ بدە ڕاچیە مەسەلە کاکە کابرا نەگۆ هەموو شت ئێ دەقە مەزاد ئەوەی لە مەوزوعانە کابرا قسە ناکا مامە کابرا نەگۆ کوردش بۆی مامە ئی بۆ ئێ یەک دەقە دەقە کاکە یەک جان دەقە خۆتان میت کەن نەیگۆ مامە هەموو شت کوردۆ تەواو خلاص گرتوڵی تەلەڤزیۆنی پلا یەک دەقە مامە کوردۆ یەک دەقە تخوا یەک مامە دەقە مامە یەک دەقە کاکە عەیبە برا عەیبە والله عەیبە بەخواوە شەشەم سوڵحەکە ئەیکەم ئەمڕۆ ئەرە کاکە ئەم چیتان لاتۆ پازدەم بە بخاتری مێردایە خۆ دووشم تەراق دایە لەسەر سولعی ئەوە ڕاستەکە ئەو بووە کرد ئەو کاکە ڕۆمنۆ کوردیش بۆی مردین بە سوڵحان ئارە بەخوا ئەوە ئەوە ئەوەڵی لە مزگەوتەکان کەوتو بە شەرەفم هەموو ڕۆژە سوڵحەکە کاکە عەیبە کامە بخاتری چی خوا بووە خوا مەلا ئالان مەلا ئالان تەلاقم کەوت بێ مەلا ئالان خوا بایە قسەکەم ڕووی ڕووی زاهیری باوکم ڕەش بێ من تێم مەیرەوە باش کاکە گوێ بۆ زەلام گرن کاکە کەم یەک سۆتەکەم دەقە میوت کە تخوا با با گوێ کفر قسەی نەکەم جدی خوا کە مامە پاکتان قسەی کەینەوە جدی کە کاکە یەکە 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 قسەکەن هەڵکەوت دەی مایکتانەکەم سەوت یەکە گرن یەکە هەمووتان قسەکەن سەوت گرن دەی هەمووی سەوت گرێ مەلا قسە دەی کە هەمووی ئەم سەوت جارەش گرێ میوتم دەی نەکەن با مەلا قسەکە فەرموو مەلا لە پێشەوەی کاکە فەرموو کوردیش بۆی کاکەی بۆ ئێوە لێرەم بەخوای گەورە من بۆ مەحکەمە نەهاتووم هاتووین قسەی خۆشەکەی کێش بەڵی نییە بۆ خۆیان مامە ئێوە هەر برای من و تاو باندن کاکە با با لۆ خۆی تەواو مایکی قەپات کە بەخوا من لە مەحکەمەیانی مەچمەوە سێرڤەری خۆم شەڕە لە قاکەم وەرنەوە جەماعەت کاکە گیان وەڵای کوردش بۆی کاکە داوا لێبوردنەکە تەواو ئێستا مامە ئیزنی ئیبۆ لێنە بەخوا نەهەقیش و ناگرم ئەگەر ترسابێ ئیبۆ ئەو ڕۆڵەم بدەنەوە. یا مەلا بێڵە با گووەکەم بخۆم خوام نەما بەسە کفرە پێکردن بە مەلا کفرە کرد. دە تۆ بۆسە مامە ئیبۆ گیان نەهەقی ناگرم ئەو پیاوە ئەگەر دڵی ئێشابێ یان ترسابێ باوکم نا بە نا قورعان تەواو سەیری کاکە ڕەسمەکە عەلی کە ئێستا هیچ مشکلە زۆر نەما جار خۆم ئەچمە بەر ئاوێنە سەیری خۆمەکەم میزەکەم بە خۆمان لە ترسا جاوەتەکە چۆن لێم نەترسێ تەواو کاکە سەیری ئێستا عەلی سبحان هیچ الله. دەگۆڕێن ئی وە سێرڤەری خۆمان ئەرێ چۆڵەکردین یەک لێرە پرسیار ئەوە ئاوامان پیاوێ پێکرد. ئاگام لێ بوو یەکێ وتی نازان بۆسم با و لینکەتان بۆ بنێرم سێرڤەرەتان بۆ بنێرم کەیفەکە ئەوە کێ بوو؟ کێ بوو دەست بەرز کاتەوە؟ وەڵا نازانم. ڕۆی ڕۆی پەنای دانەیە بوو. پەنای خوا سوعبەتی کرد ڕۆی. کاکە ئەو ئەو دەجالە قسەی و دەجال مایکە پێ نەکرد. کاکە خوان بێڵە دە کاکە خوان بێڵە برا کفرم پێ مەگەم باوکم بەشەرف لەو کاتەوە کفرەکە مایکم گیریەوە. ئەو کێ میوت مەکە کاکە ئەو کێ میوت مەکە بەس بزانم ڕەنگی گیرە. کاکە مایک گۆرانیە خۆش مایک گۆرانیە خۆش بڵێن کورە یاڵا مایکم گۆرانیە چێدی خۆش. مایکم بەکنی. مامە کێ کوردی سینگەرە برا لەم منیش ناوە؟ خۆزگە قژم پێوە بووە بوو بەس مۆستای مامە بەخوا منیش ئێستا کەچەڵم. بەس دیتە ئەوە ها کاکە ئەو زاهیر ئەڵێ بە شەش نەفەرە داوای لێبوردنم لێ نەکرێ نایەمە بەخوا تازە دڵم یەشاوە. با ئەرێ بڕۆینەوە با بڕۆینەوە. ئیبۆ ئیوە بەڵێ تمشە جنرال چاتیکە ئەوە زۆر هادی خۆش بەسێ دەخۆرێ. دیگە. چ بووە؟ ئەحمەد حەمەد ناوت لە چ بوو؟ لە بۆس. لە بۆی چییە؟ مۆز وەڵی نازانم دەرێ عەوزی قوونی دەخورێ. ئەڵێ مۆتە ئەڵێ حەزم لە مۆتەیە. ئەو مۆتەم لایە. ئەڵێ مۆتە ئەڵە ئا کێ ئەڵێ کامەیە مۆتە؟ ئەو مۆتە کامیانە؟ وەڵا مۆتزە بۆسێتە عەبەیە مۆتەم عەبە لایە. جسم جوان و ناسک و وف لەو حەرەکە گرتوتە وەڵای ئەم زای قەسەم خاجلی پاکستانی لە برایە ئەوە چی بوو؟ ئا وەڵا ئەوە مۆت چی دەلاکە ئا دەلاکە هەر دەلاکی هەر خۆشەویست. هۆ دەلا بۆ قورعانە منم زای لەسەر مێزی هینا شیرین و شتە دابەشەوە. باوکم بەشەرف هەم زای دەجال لەسەر مێز و شتە. ئەلشاڵا دڵی یەشاوە زاهیری برامان با بڕۆین بانگی کەین و لا بڕۆین بیا چیمە دوو قۆڵی بانگ. کاکە جارێ ئەلسەلام کاکە عەلەیکم منیش لای گۆم خۆش. قوربانی دڵبام. I wish I could pretend I didn't need you, but every touch is ooh la la la. It's true la la la. Ooh, I should be running. Ooh, you know I love it when you call me señorita. I wish it wasn't so damn hard to leave, but every touch is ooh la la la. It's true la la la. Ooh, I should be running. ئای گیان. I wish I could pretend I didn't need you, but every touch is ooh la la la. It's true la la la. Ooh, I should be running. Ooh, you know I love it when you call me señorita. I wish it wasn't so damn hard to leave, but every touch is ooh la la la. It's true la la. Ooh, I should be running. Ooh, you keep me coming for you. All along I've been coming for you, and I hope it meant something to you. Call my name, I'll be coming for you, coming for you. دیاجان شەرمێرەکەی بە قوربان. شەرمێتی دڵی من. مەجال بی بە چاوان یەک دەبینی زۆر پێم خۆشە. مامە چیت هەیە دراگۆن؟ هیچ مامە نوێمە یاریەکە تازە. ¿Qué vamos a hacer si nos tenemos ganas? Quiero estar caliente por la mañana. Ya no estás para regalar con ningún pana. Te diste de buscar y no te dio ئینشەڵا ئینشەڵا ئەردومەی کۆ کاکە لە خۆتە بشاکە. بەس ئەو دانە سوورە ڕاو دەکەن ها. دروست دەست دەکەوێت خۆمتان دروستکەم بە قوربان. شتێک بۆ سەر خۆش ناوەڵە. چی پرسیار سۆرە ئێوە کاکە ژیانی تەنیایی. خرجت. کام پیگاکسێ منکی؟ بەڵێ بەڵێ، نەگەشتم. بەڵێ بەڵێ بەڵێ. چی مامۆستا چێ دەکەی؟ نازانم دەرێ. مەسەل 23 دوێنێ کنگی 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 چییە؟ نەڵێ مەبەست لەگەڵ کچە چی؟ ئالەن جەنە مش دەمێ کو پێیەکەم. نما داروەکەم وەزعە بەردەکانیش من فایبەرم بۆ جيم ستوب يعني ئەوەی دێن ماستەرکارد و ڤیزا کارد. زرتك شكل زرتك. نا جارە ناتوانم. ئا بینیومانە ئینجا. خوا لەگەڵ کات. هەندێک جان بەخێت بەقوربان. دڵی منی جەردە. خوا لەگەڵ. تۆن تۆزانەی ئا تۆن کورد بۆ نادەکرێت دەی بە خۆت بە خۆت تەنگی دەکەیت دەی بەشتە شرێ دەکەنی کوردیەکەم دەر فایبەر حاليا بس فايبر عندي شخص انت لەگەر ئەو ئەوەی گەمەیە وەخت بە خۆ دەڕوات. بۆ تۆ بنووسم تۆ. لەگەڵ کێشی لێکە بە کەڵک نایە بتوانم قوربانتم ئەحمەد جان بەخۆی قبلەکەم. ئۆکەی مامۆ قسەکەم فارەکە سەقف دانانێ زۆر بۆ بالعکسە. لا بشركة طاولة. ڕووناتان دەبنە. ساچم دەوێت ساچ خۆی بۆ دیسان. Don't have to ask, I know you see it. I'm so sick of smiling just to make you please. All the screaming, shouting when I'd rather بە خۆشیەوە زوبەر. یەک دوو سێ چوار. دوو سێ چوار. سڵاو کوڕی خەسوس کاروان. ئەوە خو دەبی کرابیتەوە، دەبی کرابیتەوە، نابی کرابیتەوە ها. Why you? Why you gotta be so rude? Why you gotta be so rude? Why you gotta be so rude? Why you gotta be مش ساڵ لە قوربانتم ئەزیزی. I'm so sick of smiling just to make you please. All the screaming, shouting when I'd rather be somewhere else without you. We better leave this here. The way you speak to me, I shouldn't be this way. Why you? Why you gotta be so rude? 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 I've been nothing but nice, nothing but cool. I finally feel good, but it's not because of چم دەوێ ئێستا دەمار؟ ها چم دەوێ ئێستا؟ ئەوە خانیمان دروست کرد، چمان دەوێ؟ چ شتی تێ بکەین؟ بانتوانین دەست بکەین. ئەوە مرد. ئەوە مرد تەحتەوە. دەبی نەمکوژی؟ وەک تاقی دەکەنەوە. با شتەکان هەگرین. My ears buzzing, oh, I'm trapped, no one's coming. Immortality is bliss. Put me down and put me on a pedestal. Now that I'm gone, you're gonna miss me. Every time your name it leaves my lips, but it's still like words left unsaid. ئەوە هەردێ هەردە لە Will you promise me you'll search for us? Will you find me رز القرط للصيف. لا أبدا. سارك بدي تجنجش. مرد گۆشتی خاوم دایە مرد. بە زەمان کوشتم گۆشتی خاوم دایە. وەرە ڕاوکە ڕاوکە ئەخیر بە خۆت بیکوژی. فایبەر دەقلم دەوێ وەرە ئێرە. تاچ و ودم دەوێ، ئەو تاچ ئەو ود ئەوەی کرافت کەم شتەکان دانێنەوە. Your lips were made for mine. I want you to trust. You are one of a kind. You got me going sober. I might not ever find someone like you forever. We're running out of time. I want you to come over. All we gotta do, baby, all we gotta do is, all we gotta do is touch. All we gotta do, baby, all we gotta do is, all we gotta do is touch. Now all we gotta do, baby, all we gotta do is, all we gotta do is touch. All we gotta do, baby, all we gotta do is, all we gotta do is touch. Just pull me a little closer, hold me, roll me like a coaster, and say, say you'll never let me go. So pull me a little closer, baby, I wanna get to know ya. Just say, say you'll never let me go. Your love is good for me. I couldn't find no better. Wish I could make you see. Our love could be forever. I might not ever find فایبەر و ودم دەوێ ئەوە چی زیاد بکەم؟ خەوت بگۆڕی بۆ ئەو شوێنەی کە خۆر دێتە ژوورەوە بۆ ئەوەی کە خۆرە دێتە لە خەوەس. دیار جەنەوە نەمزانێ ڕێک کوشتم. All we gotta do is touch. Now all we gotta do, baby, all we gotta do is, all we gotta do is touch. All we gotta do, baby, all we gotta do is, all we gotta do is touch. Just pull me a little closer, hold me, roll me like a coaster, and say, say you'll never let me go. So pull me a little closer, baby, I wanna get to know ya. Just say, say you'll never let me go. Say you'll never let me. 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 Say you'll never let me go. Take your breath away. Only me. Just take my breath away. You know you meant for me. Just pull me a little closer. Hold me, roll me like a coaster. Say, say you'll never let me go. So pull me a little closer, baby. I wanna get to know ya. Just say, say you'll never let كم دقيقة الشرطة؟ لا لا قطع شدة بخم النبي. Say you'll never let me. Say you'll never let me. Say you'll never let me go. Say you'll never let me. Say you'll never let me. Say you'll never let me. Say you'll never let me go. Say you'll never let me go. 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 ئەرێ هەست ناکەن ئەو جێی خانەکە نوچکە دێت چۆل و ئەولە کەسی لێ نییە؟ چ کە دانێم ئاوی لە کوێ بینم؟ ئەو ئاوێکی لێ دەما. با من ئەوەی تێم بکەم هەر جارە گۆشتی نووسم بێ. ئەوە سێ ساعت زیاتر لای کەوتم بای بێزار بووی بەخێت. بێزار بوو لە شتەکی لە چ شتێک؟ دەڵێ شتە چییە؟ من خۆزم بێدادەی کورە. شێوەتان شاد بێزگەلە کوردی باش کاکە دەما دەستەوە چی بدەمێ Wild milk carbon carbonates. There's under 1 hour to tame Majoberry. Majoberry. Thought I knew you well. I got a habit of seeing what isn't there. Caught in the moment, Majoberry. tangled up in your sheets. But you broke my heart. Oh, I said you Majoberry. only wanted half of me. My imagination to create it. They see demon, I see angel, angel, angel. Without a halo, wingless angel. Falling, falling, but I never thought you'd leave me. Falling, falling, needed something to believe in. I thought you were the one, but it was all in my head. من لە خوفەتت بزگارێک باشە دەڵ نە دەڕۆی نە بە عقلی دادەنیشی Look at you, boy, I invented you. Gucci tennis shoes, running from your issues. Got your good for the heart. I figure we can work it out. Painted a picture. I thought I drew you well. I had a vision, seeing what isn't there. Caught in the moment, tangled up in your sheets. You broke my heart. Said you only wanted half of me. My imagination's too creative. They see pain and I see angels. دوبای بەخێتی مامە شۆپاتی ئێستەسیم لە قڕبم بەس بە ئەو گەوادی تێنکی Needed something to believe in. کامە جوبێری Thought you were the one, but it was all in my head. It was all in my head. Yeah, look at you, boy. I invented you. Gucci tennis shoes, running from your issues. Got your good for the heart. I figure we can work. ئەسکینە ئیزە چیە دریم هاتەوە مانیک هاتەوە ئەوانەش هاتنەوە سێ چوای تێ بەکرد کە بێبی کڕب سەر وین هەیە 185 وین لە سیزن نییە گۆ 24 ساعت گەمە لەگەڵ کوڕە دوو وین 13 وین 170 وینی سکوادی What the fuck 24 ساعت گەمە لەکە ئەلەنجا قوربانتم لەکەم سپاس بۆ سەپۆرتەکەت نەمدیت بوو خڕۆش پیاوە پێی نایە حەمە ئیش نەکا کردوت لێ حەمە جەلەس خۆی والله عزم نێ بچم بۆم سوێ مەکتەب هەیە بەس درم نایەم بەس بڵم نەدرم نایە دوا من دەسێ بەرەوە لە کازە ئەسە بابە دەمێت تەیم بی ئەسە بابە بچم ماجوبێری دۆکردەوە وەرە خۆ نشی پێ أنا مش نبي أسمع. وكيل بين ما كنت أنا بالشدة دي. ليش الشدة دي؟ أنا جاي أدخل المكتبة والله. ليش الشدة دي؟ عندهم برخي كده معك. What the fuck? تصادقوا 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 قربان. ما ما جبري ما جبري كيف أقول أنا بيموسيا بس ما جبري بسبيله. عرفت يا الله يا الله. 3.6 ئەگەر گۆشتەکەی دابمێنەوە. ها 3.6. کەواتە ئەمە گۆشتەکە دەردەینە بۆ خۆمان دەبینەوە نادێنەوە. ئەوە سەگبا بەرەوە چیتی خودەی ببینە ناکرێ خۆی منوکرا خوێڕی چاوزە. والله قال كيف تكون قال كيف انت الدونية تا بدي من لايف وكيف وحاصل من وصلت بينيريس وصلت وصلت والله نعمل من مانيرا ولا بروي بين قوتي نبغى تزيش ما صعبة شناكم نعمل بنيري زوج بنادم. دەمەوە برادری ئەو لای تیم بووە. يصنع خانەکەی من لێرە بوو جەماعەت خانیم هەفزر بووە. ئەوە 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 ئەرە وەڵا بەزیمە سەبەتمان هەیە. وەرە ئەوانم دۆ وەرە وەرە تفاجئ. بەزم دەکەوێت زۆرە لێرە بە کورە. کورە کورە مێ مێ قڕۆ مێ. کورە کورە وەدن پێشێ لە خانی دوور مەکەوە کاکە. باش چی مەخلوقە خەبەرە لازم يعني کاکە لەدان تاکیە بقڕ. I love it when you call me señorita. ئەو ماجوبێری لە جبرا. ڕقم لێت نابتەوە بەس لە پاش ئەو چاتەی کیش پێت نایەوەندە لەبرۆی یەکێک لەسەر وعدی خۆی نەبی کەیفم پێ نایە بەڕاستی. لە تەیم بە هی سەگ باب خۆم سەگ لێدەم بێ ئەخلاق. عاد سكري عاد سكري عاد سكري. دەبی ئەوش تێم نەکەم ولا لۆ. ئەو هەردێ what the fuck وەرە بێ غیرەت. دوورم مەکەوە دەوەرە. خوا ئیزی کوڕم. Wildmail Parasol. Wildmail Parasol. Parasol Taming. باش مالی کردوی دانیش وەستی زام ڕقو لێم لە تو ئەی هەوار دیارە تۆ نەنووسی تەمام خۆ لای بینن والله بژی بەس بخۆر. ماجۆبێری و پێریس ماجۆبێری و پێریس يلا ماجۆبێری و بێری بابدین ئەوە بێری ئەوە بێری دەبێت ڕاست. دەبڕۆ. سەگ بابەی دیچی بێت کانی What the lag کانی. زۆر معتين قديش. ولا چه دانو بوده بوده. معقول نظام التشيلم ده. تمام. ننظم في أي كده مش نظام كده. جماعة تعالوا. الشيبس غالي. خاطر ما ده. شلت نزلنا بنزل. ولوزر نقطع دي. Yes. والله بيجيبوا خد كازو. قولوا لي ذا. لا تنقل زمان چی ساعت دقیقه تاو سری تاو. Nereye emanet bir sen de video bir diye. Madem nereye bunu gitsen nereye emanet. Zamdar bindara bindara. ئای بریندارم، بریندارم، برینداری دەستی یارم. ئەگەر بێت و دڵ نەبێ، لەو ژیانەی بریندارم. وەڵاهی عاشقان بم. وەرە بۆ قوربانت بم. زەمادەوە تەیم بی لە ویلا دەخەین دەمەوێ وەلا نەکردە بە لایک کەن سپاس بۆ سپڕیتەکەن. برام کەس نایەتە دەنگ. دیار مۆبایلم شکایەتم قسە دەکەیەوە. ئەوە ستێ بێگە لێی دەم بکەوە. لەگی خۆم هیچ من ناکە. چی سەر. نووسینەوە ڕۆزان چ سەر چ سەر بە شەڕ بێن کێ دەباتەوە وەرە Gördüm ya. Öyle nerede? Nerede yaşlandı? Hadi dedim. وەڵا بژی سەرم بردیوە. دیارە ئەوزای دەرێ مۆبایلە چۆن بدێنی. And I don't play. Niggas tryna flex. زەنوب کێیە؟ گوتم چاکۆ عیبم گوتم چاکۆ دەبرێم یەچنو دەرم. ئەوە دیار بە قسەی تو بی کیسەڵ کوژ دیار ناوی دێنم چ سڵاوم بەخێر بێت. ئەمیر دەستت ناچێ ئەگەر لایکەکی لایڤەکەی بکەی ئەگەر هاتە لابی ئەگەر ناوەزان پێویست ناکە بیچیز لایڤ. نێرەکە. ئەوە چی دەوێت سادڵ؟ بزانم سادڵی ئەتەگمان هەیە؟ خوا خێر نووسی ئەمیر. 15 و دوو ئۆف ئەو هەموو هایدەی وەرم بدوم کۆن. کە هاتن ئەو خۆم سەریع نێرەکە. بابا ئەمیر چاوت دەبینی عەیبە قسانە. ئۆکە ئۆ سەریع ها نێرەکە. ئەوش تێم دەکەم دێڕە. 33. کارتێشتان چلیکەمان پێویستە. What the fuck؟ لێکم شەڕەکەم ئەوە بەتار نییە. دارە داینە سووری گۆشتی ئەو گۆشتی مش پێ ئەم فایبەرە بتێرە ئەوە بتێرە تولك نخۆم بە ئەو دوای علاج دەکەم. وەرە رح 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 طي ئەوە بتێرە سندوقەچکان دەوێن دار و فایبەرم دەوێت. ئەوە دار، ئەوەش فایبەر، ئەوە صندوق. سمینانم والله مش سمینانم. ساعات دوو نووستی بە ئێستا ئێستا. What the fuck؟ ساعت نووسە. أوكي تأتوريرا بيتا أو بابتيرا ولا إيرا ولا إيرا إيرا منصف. Ci saresti una گوشتی؟ نەیخۆشت جەماعەت کورە چییە؟ دەیدەن دەی بیکوژن. دەلاکەوە دەلاکەوە دەلاکەوە. ئەزە وەرن لەوەش دەن. وەرن لەوەش دە وەرن. کورە وەرە کورە وەرە کورە وەرە. آه، تمام. ليدي ليدي داك ليدي ورا ليدي ورا ورا ليدي ورا ليدي ورا ليدي 23 هێشتا مای وەرە جا لە کوێ دێن وەرە مامۆستا وەرە بەدوم کەوە وەرە بەدوم کەون وەرە نێرەکە وەرە بەس بەخۆ وەرە مەسحی بکەینەوە وەرە لیدە وەرە لیدە یەکەم پار دەی یەکەم پار دەی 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 ئاخ تەزاب وەرە مامۆستا وەرە بژی چ لەوە ناکەوی؟ خۆ نایە. ئەوە چی دەوێ؟ ماڵ بەدوم کەوە وەرە. کوژار دەدرێت زۆمبیە. دورە مامۆستا دورە دورە بەدوم کەوە. وەرە دەی نێرەکە. وەرە تۆ چ گرتی ئەمە؟ چاویش لێ No, czekaj, czekaj. What the fuck, mate? بۆچی سەرێدام ماسیگەیە ناوێدا. بابا هاتوو ناوێش. وەرە بابا وەرە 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 وەرە. کایترەکە لەو هەیە زەحمەن جیرانمانە لۆ قەحبە بخۆش ناوێت دە بێیمانە. ئەو لێشیان دایە فەقیرێ. سەگ بابەکەم دوێ لێی دێن لێ. یەک سات لە بۆ دروستکە. وەرە بدەم تۆ چاو جوێ. وەرە چاو نەفرم بدیتێ وەرە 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 بدە وەرە. وەرە چاو ئەوەش بکوژین. وەرە هەر نەی. وەرە بیکوژە قەحبە وەرە دەوە دەوە بیکوژ دەی. ئەوە چییە وەرە؟ دەبڕۆ بیکوژە دەی. بیکوژە دەی. ئۆ ئەوە چی سەرەکەم گیر بووە لێرە. ئەوە کارم کردی ئەتۆ بە کار بکە. اسمه چی سەرت کوژم بەزی خۆم دەرچوو. وەرم دەی وەرم بدم خۆم دەی. بس لقد زايد لك والله خو بخوي نايدنا. اها نركر ليفل اب تزياد كان ما ويت ما زياد. طيب ترتيبات بروفيتنا ورا ديتنا ورا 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 دي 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 دي. خد ورا والله عمري لايف قفات دكم القراب من بزر وجبش كن لايف قفات دكم يقدر من شوي سبت اشتري ابن اشتري اشتري خوشة. فايبر كام او فايبر دورة دورة. هذا بيني وغيره أو بالسعودة أو بالسعودة أو من يلا بقى أول بي أو بالسعودة أو بالسعودة أو جو أو أو بالسعودة. مش عايز ولا إلى ولا إلى ولا إلى. حتى بتقدر كيف إيماني. ولا تسكبه. دنيا دنيا. وەرە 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 بەخۆ وەرە. شتێن بکەین. نا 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 لێ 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 لێ. لێ مەدە کاکە لێ مەدە. Wild milk tip parasol. Wild milk tip parasol thing. There was a great with payment out of the agreement essentially. ئەزۆ بەس تێمیکەم. ئەنوەر بەخێر بێ. Appearance کە بە سکرین نا نا. ئەوەشم ناوێ. چی بێنێ؟ تامن فود ليفل یەک. والله إذا بهرتم هاي بيدنا. ولا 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 ولا. ماما بين ماما ودنو بقردن لا زال أخنا جارێک بز خۆ سوور مەکە بۆ سووترت دەکەم. ئەوگەمە فری چ؟ وەڵا بە 6 دلاریە، بەس ئەگەر لێ بزانی بە 15 20 دلاری دەیت دەکڕی. خۆشەکان بکەین. بەرەسمی داوام برۆ داوام هەیە ئێستا دەنم ڕێک ئێستا پاشەوە. ئەوە چییە؟ ئەوە مانە چییە؟ ئەم زانم چی دێ وەرە. ئەوە چاوچە پێی نەکرد. تحت دۆرە دێ تیرەم دۆ تیرە کا تیرەکەم What the lag تیرەکەشم چوو دەرێ هەرات الحمدلله ئەو برادەری هینایە هەرات دێ زۆی نمایە دێ دەورە تا سومە دەرێ دنیا ڕەش سپی بوو نازانم مامە بێم مامە عارفت هەیە ئەگە عارفت هەیە سبەی دەکەین ئینشاڵڵا ڕۆژ دەکەی ناوی بنێم چ خوێنمش برام بە بەڵسێ تو بێ بجارە ناوی بنێم چ کرۆسپلێ کرۆسپلێ لەگەر ئێکس بۆکسی بەس چیسە چیسە تاز دەگەتی چیسە تاز دەگاتەوە حیوانم کەوی کردم کردوی خۆم چیسە تاز مەحو ناوی بنێ چ مەحموو ناوەکەم پێ بڵێ زوو چیسەرەکەم ناوی چیسەرە دانە سوورەکان ناوی نێرەکەرە ناوی منم چی I love it when you call me señorita. ئەنوەر وەرە دیسکۆرد ئێست دیسکۆرد ناپەسەندە ڕۆح گەورە يلا ئەوە زووتر ئەوە ڕۆح گەورە ئەوە ناتوانم سواری بم عیب نەبوو دەورم بەدوم کۆندێ زانچیان بەغارترن دەورن دێ وەر سباقاتە دەکەم سباقانێ وەردەم چیان زوو دەگەنەک نەمن دوو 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 لەکوێ یا بیکرد دو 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 کو غاردە چە قشتە جەماعەت وەڵا ئەو زووتر گرتی چی سەر چی سەرە چێ مای کانگولێ ڕاوەستن کاکی سەر مام چی سەر لە چێ بە جمایە دیسان کاکی سەرە چی سەرم ڕۆ چی سەریان لێ نەخواردبووم ماشي صار لك بديخ والله بريت وات وات بيتم والله ها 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 هاتي برام ورا زرقم ورا ورا بقربان ها زمان. باچی سەرش بێ ئەدەستە شەو پۆزێکە بەسە باچی سەرە بێ ها تەمشاکەن زەمان ها خودیان کردە نێرەکەوی ئاگر ئاگر زەمان ئاگر و ماگر ئاگر ئێستا بەکردن دەنی وتەسوێنێ بۆ شتەکان کورای بە حاضر بی تخۆ غەرەز بکە چ سەر کردی خۆت لێ نانە نەبەز بە چ سەر کە لە سەر کە دەرەفە دلوقتي قحبة ولا بجرب دي ولا بجرب دي لا من بعد طب استغفر الله انا جالسة لكن نشوف زو عقري فيكم تو مقونة دمولوش بي شامتي رابس شام نا شاينا وتو تو تو بقربان تو ما تصدق غلط ما غلط ولا يراتو ئەوەش گۆشتزانی بەم دۆراتنە کۆتایی ئەڵقەی ئەمڕۆ جەماعەت هەدە بچین چ بکەین هەدەکەی کۆدەی ئەو لۆ نانویەوە دیارە نانوی زەما خەوینەیە لە کاکە لە سێم لایەتە خۆش سپاس لەوەی لەگەڵمان بوون ئینشاڵڵا جەوتان لە لای بکەت وەرگرتیە ئینشاڵڵا دەتان خۆش بووە. مستەر شکۆ تا سەعاتە ئارک دەکەم ئەوجە نووستم با مستەر شکۆکەش بدێ کاکە دەستێم لاتان خۆش بی یا ڕەبی 23 دلارم هەیە ژنی پێ دەژن تاڵای بێکی دیکە سۆرۆ ئارینە شەوی هەموو لاتان شاد تەنها خۆنوژەکان نەبێ لە پەرەوەی کەیفم پێ نایە ئەنگۆ دڵ و گوڵ و تەرتیبات کاملن هەش کەس سدا چەندی خەوی لێکەتی ڕەبی لە حەف خەوان بن هەندەستنەوە تا سبەی ئەوی دیکەش ئینشاڵڵا باشی دەبن لە خۆتان دابڕۆ شەوتان شاد و بایەکتان باش.